کەرکوک. ئەوەی لەم لا قودستان بوو لەولاش دڵتان وا لە سایەی تەخت و تاجی ناو زبڵتان بۆتە مانگای هەمیشە بوان پڕ نەوت و خوێن بژیوە بۆ قەوچە قەوچ و کەف و کوڵتان چما کەرکوک چۆتە سەرمانگ تا بێتەوە یا سڕ بوونە وەکو مێشکی قانگ و بڵتان کەرکوک ڕەگە و دانابڕێ خۆتان لە ڕەگ دابڕاون لک بە لک و چڵ بە چڵتان گڕکانی ڕق هاتۆتە جۆش گڕکانی ڕق هاتۆتە جۆش ڕق لە خۆتان لە کاژەڵەی کەللەی کلۆر لە فایلتان لە پردی سیڕاتی دێگەڵە لە بارەگا و بنکە و منکەی سەر مەڕمەڕی بن کاولتان لە پەرژینی باخ و مەزرا لە دیواری حەڕەم سەرای بێ ژماری قل بە قلتان لە پۆز لێدان لە زمانی لووش کەوەشێن لە گفتاری بێ هەوساری کاڵ و کولتان کەی بەربینگمان بەر دەدەن کەی کەی بەربینگمان بەر دەدەن کەی حیلکە حیلک و موسەلسەلی کۆبوونەوە و گەرد و خولتان کەی دوایی دێ زرمەزلەی تۆم و جێڕی پای دەست دەکا گرمەی ئاشی چەنەی شلتان کەی شاشەکان دەسێنەوە لە دەست گێڕ و دەڵاڵانی دەرپێی مێژووی گەو و گولتان دوای چارەتان بە سەد ساڵیش دەرباز نابن ئاو و هەوا لە دووکەڵ و تەپکە و سلتان شعر ناڵێم زار بەم بۆ دەم دەهۆنمەوە شیش بۆ قەفەس دادەڕێژم تۆق بۆ ملتان ڕەگی حەمرین وا جۆش دەدەم بقریشکێنێ گوو بە خۆتان گوو بە ماددەی سەتوچلتان.